رگاکانی پارتی چارەسەری دیموکراتی کوردستان لە چەند شاری هەرێمی کوردستان و دەستبەسەرکردنی هەندێ لە کادیرەکانی ناڕەزای و کاردانەوەی توندی لێکەوتەوە و لە چەندین شار و شارۆچکەیە گردنەوەی جەماوەری بۆ ئێدانەکردنی و پرسە ڕێکخرا بەڵام ئەوەی جێگەی پرسیارە تا ئێستا لەلایەن پەرلەمان و سەرۆکی پەرلەمانی کوردستانەوە هیچ هەڵوێستێک بەرامبەر بۆ پرسەوەر نەگیراوە چاودێرانی سیاسی ئەم بێدەنگی سەرۆکی پەرلەمانی کوردستان کە سەر بەگۆڕانە بە ئازەنگێکی مەترسیدار لە پرۆسەی سیاسی لە قەڵەم دەدەن چونکە سیاسەتی بانێک و دوو هەوا پێڕەو دەکات لچند سالی رابردودا بزوتنوی چی هرمی کردستان و راگان نکانی پرسر نتواتیکانی کرد با ویردی سر زمانی بلام لئستا دا کلنه و حکمت و دا سالات دان برانبر بو پرسانه به حلوی استن اندامه چی فراکسیونی سوزی پرلمانی کردستانی سر سرمانی خوی نشانده داد لابیدنگی سروکاتی پرلمان برانبر دزگیر کرنی چند اندامه چی پارتی چارەسەری دیموکراتی کردستان و داخستنی باراگاکانیان لحولی رو دوک و تیشی سروکاتی پارلمان لسر دزگی کرنی چند حل سورایو چی گوران لشونی جا کرنوی دنگکانی پارزگای استیمانی بیاننامه در کردو نارزایی در بری بلام لبرانبر پرسیکی نشتیمانی و سنور در کرنی ازادی را در برین که اویش خوی لدخسنی بلاو کراوکانی پارتی چارەسەر دبینه تاو بیدنجی حال دب جیره تو اویش نشانه پرسیاری لسر او بزنویا دروز کردوا کو پارلمانتاران یکی نشتیمانی کردستان نگرانی و نگرانکان خوشمان من با او گزارشتی کدو که بزاری من کدو گردبون و خوبشان دانانی که اوان با او من بسته انجامیان داوا سبارت با اوی که سلوکاتی پارلمان تنان دوای اوی که او بیانه یعن او یاداشتی کنگری نتواریشی پیگویش با چی حلویستی نبو با تصوری من اما پیوندی با حلویستی سیاسی بزرسنوی گرانو یا کستا گردراو با حلویستی سیاسی پاتی دیموکراتی کردستانو اگینا لام سیره لکاتی که سلوکاتی پارلمان بیان درکا و نگرانی در بره سبارت با دزگیر کردنی چند هر سوغا بزرسنوی گران کاتی که لنزیکی شوین جاکس نسکن بچک و دزگیر کن بلام لهمان کاتا روداری که زول لما گورت رودا که هاو کتان سر من تو مولف کدرا و لحرین کدستان بلام پرلمانی کدستان و سلوکاتی تان تنان لحانگی باور بند آزادی بیرو راشت اتی اوانا که بیانک با در برینی نیگرانی کنی پرلمانی کدستان در چاودێری چی سیاسی و روزنامه نوسێکیش داخستنی بارگاکانی پارتی چارەسەر و بێدەنگبوونی پەرلەمانی کوردستان که بزوتنەوەی گۆڕان سەرۆکایەتی دەکات بە زەنگێکی مەترسیدار بۆ سەرگەل و نیشتیمان و پرۆسەی دیموکراسی لە هەرێم ناو دەبن یەکێک لە دروشمەبری قەدارەکانی بزوتنەوەی گۆڕان و سەرۆکی پەرلەمانی ئێستا داکۆشی کردن بوو لە پرسەنەتەوەیەکان لەسەر ئاستی هەر چوار پارچەی کوردستان کە چی دەبینین لە ئێستایە بێدەنگیان هەڵبژاردووە لە بەرامبەر داخستنی بارەگاکانی پارتی چارەسەری کوردستان کە ئەمە بۆ خۆی لە ئایندەیە جۆرێک لە بێمتمانەیی حزبە کوردستانەکان دروستە بێ بەرامبەر دروستبوونی کۆنگرەی نەتەوەی کورد لەبەرەوەی پرسە چارەنووسسازەکان لە هەموو پرسەکانی تر گرنگن ئەمە ئەبێ بۆ خەڵکی کوردستان زۆر ڕوون بێ کێ خاوەن ئەجەندای نەتەوەییە و کێ لە کاتی پێوی ویستا لەسەر پرسەنەتەوەیەکان نایەتە جواب دیارە بێهەڵوێستی سەرۆکایەتی پەرلەمان کە ئێستا لەلایەن بزنەوەی گۆڕان بەرەوە بردرێ پێچەوانی ئەو دروشم و وتانەیانە کە پێشتر بانگەشەیان بۆی دەکرد و ئەوەیان وت کە ئەگەر سەرۆکایەتی پەرلەمان لە دەستی ئەوان نابێ ئەوان نەتوان زۆر هەڵوێست بێن و لە زۆر کرداری نایاسایی بێدەنگی بشکێنن بەڵام بەداخەوە دیارە لە ئێستادا بزوتنەوەی گۆڕانیش کە سەرۆکایەتی پەرلەمانی بەدەستە بڕیاری داوە لە زۆر کەیسی نایاسایی بێدەنگی هەڵبژێرێت لە بەرامبەر ئەوەی کە لەناو حکومەتدا بەشدارە و دەستگیرکردنی چەند ئەندامێکی پارتی چارەسەری دیموکراتی کوردستان و داخستنی بڵاوکراوەکانیان و بارەگاکانیان لە هەولێر و دهۆک ناڕەزایی زۆری لە هەرێمی کوردستان و ناوچە دابڕێنراوەکان لێکەوتەوە با زەنگێکی مەترسیداری دەزانن بۆ سەرکۆی پرۆسەی دیموکراسی و ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان بێدەنگبوونی سەرۆکایەتی پەرلەمانی کوردستانیش بەرامبەر بەو پرسەنەتەوەیە بۆتە جێی سەرسوڕمانی چاودێران و ڕۆشنبیران و ڕۆژنامەنووسان و پرسیاری ئەوە دەکەن ئاخۆکەی سەرۆکایەتی پەرلەمان ئەو شەرمەی دەشکێنێت و هەڵوێستی دەبێت شبان محمد کانالی آسمانی کرکوک.